سڵاو ئەم کاتەتان باش ئەو پێشمەرگەی لە ماوەی ڕابردوو کە دوو منداڵی نەخۆش بوو هاتە بەردەم سەرکایەتی ئەنجومەنی وەزیران دەستی بە مانگرتن کرد باسی لۆ کرد کە زۆر هەوڵی داوە و سەردانی زۆر لایەنی پەیوەندیداری کردو بۆی چارەسەری دوو منداڵەکەی بکرێت منداڵەکانی نەخۆشی جیاواز و دەگمەنیان هەیە ئەوە چارەسەرکردنیان لە هەرێمی کوردستان نییە. بەڵام هەر ئەو ڕۆژە هەندێک لەلایەن بەرپرسانی حکومەتی هەرێمی کوردستان بەڵێنیان پێدرا کە چارەسەری نەخۆشیەکەی بکرێت بەڵام ئەو ئێستا هاتۆتەوە بەردەم ئەنجومەنی وەزیران جارێکی دیکە دەستی بە مانگرتن کردو دەچمەوە لای ئەو ئەو کاتت باش ماوەی بەر ئێستا بەڕێزتان هاتن هەر لێرە دەستان بە مانگرتن کرد و نیگەرانی و ناڕەزای خۆتان دەربڕی گوایە دوو منداڵەکەت نەخۆش و سەردانی زۆرترین بەرپرست کردووە بۆتان چارەسەر نەکراوە وەبزانم هەر ئەو ڕۆژە بەڵێنێکت پێدرا. بەڵێن تەنها وتیان چەند فەحس چەند فەحسێکی خۆمانە وەرە سەنتەری دڵەکە فەحسی خۆمانە بیکەین وتم باشە بەسەر چاو چوینە سەنتەری دڵەکە ئیکۆ تەقریری طبیان بۆ کردوین و هەموو شتێکیان بۆ کردوین کە مناڵانی من هەڵگری ئەم نەخۆشین و بە زووترین کات پێویستیان بە چارەسەرە بۆ بەیانەکەی برای نەخەسخانەی ڕاپەڕین دکتۆرێک هات وتی هەر بەدەست بەدەست فەحسی زگی مناڵەکەمی کردووە لەگەڵ دوو دکتۆری ترا بوون پێویست ناکا ناویان بێنم بە دەست فەحسی زگی مناڵەکەمی کردووە ئەڵێ دەرزیەکەمان لا دەست ئەکەوێ ئەمشەو داخلی کە بەیانی دەرزیەکەی لێدەین باشە تۆ سەیری ناو زگی ئەو مناڵە من نەکردووە نازانی بەشی ناو زگی ئەو مناڵەم چیەتی سی و سپڵ و دڵی پەلماوە ئەم ئەبێ و کێشانە بە دەرمان کۆنتڕۆڵ بکرێ ئینجا ئەو دەرزیەی لێ بدرێ چۆن ڕاستەوخۆ بە من ئەڵێی دەرزیەکەی لێ ئەدەین. تۆ بۆچی ترست لە دەرزی لێدانەکە هەبوو ئەو دکتۆر نەبوو؟ نا ئەو دکتۆرە نەبوو ئێمە لە بەغا لێماندا پێشتر ئەو نا مەبەستم ئەی ئەو ئەویش دکتۆر نەبوو پزیشک نەبوو پێی نەوتی با ئەو دەرزیەی لێدەی؟ بەدەست فەحسی مناڵەکەمی کردووە نازانێ ناوزگی مناڵەکەم چییە لە سەنتەری دڵەکە ئیکۆ و هەموو فەحسێکیان بۆ کردوین کە بڵێ مناڵانە من نەخۆشیەم هەڵگری ئەم نەخۆشیەن و بە زووترین کات پێویستیان بە چارەسەرە بەڵام من وەکو زانیاریم لەسەر ئەو نەخۆشیە هەبێ و ئەو دەرزیە بێ چەند جارێک کۆنتاکم لەگەڵ نەخۆشەکانی دەرەوە ئەو دەرزیە بەڕادی خۆی هەیە من نامەوێ ئەو مناڵانەم لە دەست بدەم هەرە دوو مناڵەمەیە خەڵکی تر دەرزیەکە لێ ئەدا بەڵام مناڵی ترێ لەخوا بە زیاد بێ کێشەیان نیە مناڵەکانی تر یەک مناڵێکی ئەڵێ حاڵم حاڵە و خەڵکە دەرزیەکە هەبوو لێ ئەدەم بەڵام من هەرم دوانەمەیە و ناشمەوێ لە دەستیان بدەم بۆ چارەسەری تر مناڵی تریش ئەبێ بچمە دەرەوەی وڵات ئەو فەحسە بکەم. ئەو ڕۆژە کێ هاتی بەڵێنی پێدای بۆ چارەسەرکردنی ئەو منداڵە؟ لیژنەیەکی وەزیری تەندروستی هات و بەس تەنها ئەوە بوو نووتی نووسراوێکمان کردووە بۆ سەرەوە ناردوومانە دەزگای بەرزانیش کتابی بۆ کردوین ڕاپۆرتی بۆ کردوین ناردوێتی بۆ سەرەوە بەڵام من ئەو مناڵانم بە زووترین کات پێویستی بە چارەسەرە. باش کەس پێیوتی یاخود پێت وایە بەڵێنەکان جێبەجێ ناکرێ ئەو بووە هۆکارەوەی بێت وێرە؟ تا ئێستا کەس پێی نەوتم و چەندێکیشە من چاوەڕێ وەزعم. بڕیاری چی ئێستا داواکاری چی؟ من تەواو بەخوا جەژن بەتەمام جەژنیش لێرە بکەم هیچ توانام نەما هیچ دوو هەفتە لێرە بووم و مناڵەمەوە ئەوە گیانێتی چی لە هاتووە پێستەکانی گیانی سەیریکە دوو هەفتە لەبەرەوە خۆرە بووم ئەو مناڵم نابێ خۆر لێی بدا نابێ خۆر لێی بدا زۆر گەرمای بێ ئەمیشان نابێ زۆر سەرمای بێ لەبەرەوەی ئەمە قەفەزەی سینگی چۆتە ناوە ئەمە قەفەزەی سینگی چۆتە ناوە ئێسکەکانی هەموو گێڕۆ بۆ چۆتە بان بۆڕی هەناسەی هەناسەی تەنگە ئەمە فەقەرەی پشتیشی تەواو نییە بەڵام ئەمە وەتا ناوکی هەر هەر ئەوەنەی نەماوە ناوکی بتەقێ ناوکی دەستت کوڕم ئەوەنەی نەماوە ناوکی بتەقێ ئەبێ ناوزگی کۆنتترۆل بکرێ ئینجا کە ئەو دەرزیەی لێ بدرێت نازانم یانی تێناگەم مناڵانەی من خۆ زیادە نین بڵێ ئەمشەو داخلی کە بەیانی دەرزیەکەی لێدەم لای دکتۆرێکیش کە بە دەست فەحسی مناڵەکەمی کردووە با کامیرەی ئەو ڕۆژەش لێ بدەنەوە بزانم بە دەست فەحسی کردووە یان نا سەنتەری دڵەکە ناڵێم خەسخانەی ڕاپەڕین ئەڵێم بەڕێز. دەگەڕێینەوە تەرەوەی گوێبیستی بووم ئەوە باوکی ئەو دوو منداڵەیە کە خۆی پێشمەرگەیە باسی لەو کرد کە لە ماوەی ڕابردوو دوای هاتە بەردەم ئەنجومەنی جیران لێرە مانی گرت و بەڵێنیان پێدرا و و پشکنینی بۆ کرا و باس بۆ دەکرا کە ئەو بەم جۆرە پشکنی بۆ منداڵەکانی کراوە ئەو جۆرەی کە پشکنێک کە دکتۆرەکان بۆیان کردووە ئەمە نابێتە چارەسەر بۆ منداڵەکانی بۆیە وەک خۆی باسکرد و گوێتان بوو ئەو لێرە دەمێنێتەوە جەژنیش لە بەردەم ئەنجومەنی وەزیران دەکات.